باشە، تەبعەن تەمەنی ئینسان پێنج تەمەنە، هەموو ئینسانە پێنج مەرحەلەی عومری هەیە. مەرحەلەی یەکەمیان چییە؟ کامەیە؟ مەرحەلەی میثاق. لە جیهانی ئەڕواحە دەرهێنراوین و کراوین بە شاهید بەسەر خۆمانەوە بەو شێوەیە الارواح جنود مجند. ئە بۆ شێوە ئەمە درێژترین مەرحەلەی تەمەنی ئینسان، کەس نازانێت چەند بوو، زۆر بوو. مەرحەلەی دووەم هاتنە دنیا، هاتنە دنیا دێتە ناو دنیاوە ئەژیت، دوایی ئەمری. مەرحەلەی چەندەم دەست پێکە؟ سێ مەرحەلەی چیە؟ بەرزەخ. ئەویش درێژیەکەی تا ڕۆژی قیامەت، ئەویش زۆر درێژ، کەس نازانێت چەنە، الله جل جلاله خۆی زانێت. مەرحەلەی چوارەم مەرحەلەی وەستانی ساحەی مەحشەڕە کە یەک ڕۆژە، بەڵام کە ألف سنة مما تعدون یا 50,000 سنة، 50,000 ساڵ دیاری کراوە، نەک کە ألف سنة، ئەوە لە عروجایە کە باسێکە. مەرحەلەی پێنجەم چوونە بەهەشت یا جەهەنەمە کە بۆ هەتا هەتایی. تۆ پێنج مەرحەلەی ژیانێ، چەند مەرحەلەی تەکلیفە لەسەرەتیە؟ یەکدان. باشە، بەو یەکدانێ هەمووی لە خۆ تاڵکەی، هەر هەمووی لە خۆ تاڵکەی. کارەساتە ئینسانەوە گەمژە بێت. لەوانەیە تۆ بە 50 ساڵی ژیان کە 50 ساڵ، 70 ساڵ بژی، 65 ساڵ بژی، 50 ساڵی لەژێر تەکلیفا بووی، وایە 55 ساڵ، تۆ بڵێ 60 ساڵ، بە 60 ساڵی تەمەن کە لەژێر تەکلیفا بووی، تۆ هەزاران ساڵی ناو قەبر لەدەست بی و 50,000 ساڵی ساحەی مەحشەر لەدەست بی و جەهەنەمێکی هەتاتاییش بۆ خۆم سەبر. دەی بەعکسیشەوە هەیە، هەر بۆ ساڵەکەمە. باشە، ئەو عیلمە لەبەر الله جل جلاله فێری خەڵکەکە، الله جل جلاله بەرەکەتی تێخا، بۆیە هێڵێتەوە قەبرەکەی ڕووناکەکاتەوە، بەردەوامیش چاکە دێ، چونکە خەڵک کاری کردووە بۆی کە ئەو فێری کردوون. من دعا إلى هدى كان له مثل أجور من تبعه ولا ينقص من أجورهم شيئا إلى يوم القيامة. هەر کەسێ دعوە بکا بۆ هیدایەتێک، هیدایەتێک فێری خەڵکی بکا، فێری خەڵکی بکا، ڕێنمونیەکیان بکا، چەند کەس دوای بکەوێت تا ڕۆژی قیامەتەوە ئەجری بۆیە، بێەوەی لە ئەجری ئەوان کەم بێتەوە، ئەم هەر ئەجری بۆ دێتە ناو قەبرەکەی، زینوش ئەکرێتەوە ژێر سێبەری عەرشەوە. کارێن چ ژێر سێبەری عەرشەوە، خەڵک هەر بیر لەوەیە کاتەوە کە ڕزگاری کا لە گەرمای ساحەی مەحشەر، بەس وا نییە. فەزیلەتێک و کۆمەڵێ تایبەتمەندی و سێبەری عەرش لەزەتێکی هەیە کە ئینسان ناتوانێت پێی بزانێت درکی، خەڵک وازانێرەوەیە. اینجا دوایی بۆ بەهەشت پلەیەکی بەرز بەدەستێنێ. ئەمە بەچی؟ خالیصا بۆ ئەڵڵا ئەم عیلمە فێر بوو، فێری خەڵکی کرد، بەزە. بۆیە قاعدەی دووەمەکە ئەبێ ئینسان ئیخلاصی هەبێ لە طەلەبی عیلمە. قاعدەی سێمە فەرمێ أن البصيرة من الفرائض.